هر وقت قدرین ماوک برلی است یک ل مال فرا کردی کان حوالا کی بلاو کرده و سبارت باوی که حزبی دموکراتی کردستان ل نیوان کاندیدا توری امیر انتظامو محمد صدیقی کبودوان چالاکوانی مافی مروو سروچی رخراوی دا کوچکاری مافی مروی کردستان پشتیوانی ل امیر انتظام دکات و مبستی رونبونوی ل انا جرب جورکانی ام حوالا که روشالات تایمز بلاوی کردو تو سرچاو کشی نارونا چند پرسیار لبرز علی اشرفی مرادی بر پرسی گشتی کمیته حزبی دموکراتی کردستانی ایران لبلژیک دکم که علی اشرف زور سپاس لوی که کاتی خود لی اختیاری منا سبارت بو حوالا رون کردنو تان چیه و آیا ام حوالا تا چند راستا و حزبی دموکراتی کردستانی ایران بو و ها حلب جارنه چی کردو اگر هیا زور زور سپاس بر لهمش یک بو برزان کاو در فتتن و من دا برستی رون کردن و یک لاو بابت دا بو بینران و او برزانی ام پیامه بیستن رون کمو لستر مسئله کاندیداتوری او بلین جایزه استخارف همو کاتگی همو سال یک با یک یک لا اوانه و تیکوشن اکن بو مسئله مافی امروف لا چوارچوی مافکان امروف تیکوشن فعالیتن هیا ادریت و امسالیش وقت خلاطی پارلمانی اروپایی که بنکی سرچشی هر ل بلژیک و آلتو لسر او باز کرد که کاندید بکرد و بازی برز امیر انتظام کریا هیچ نویک ل براستی یکی ل مظلوم ترین یکی ل قهرمان ترین یکی ل تیکوشر ترین رولکانی نتوی کرد که به هیچ چشم داشتک بیا هیچ چاوروانی اگر هیچ مسئله اگر بطنیا لطهران و دستی پیا کردو برایز که محمد صدیقی که بودوان که براستی اگر برای من بیاد و برای هر کرد یک بیاد که بو یکی لانسانیت و مافی مروه برد بیاد براستی بله. لایق همو خلاته کنه بس اوشتی باز کرا براستی وانه بو او پی و تی برایز دانیش او سرچاون نارونه و باز لعو مسئله اکاد براستی زور زور دوره لراستی چون مسئله که صدق کبودوان لچوارچهوی بلین کاندیداکانی او جایزه نبوا و برز امیر نظامیش باسیلیه کرا و براستی اگر یعنی نانوس نکرا و ورکتی و خلاته به هیچ شوی اگ نوینیه اگرش بید هر استایش من هم للاین خوام و وکو خوام صد درصد پشگیریشی لیکم حاضرم کمپینیشی بودنم حاضرش من گرفتم برای مالی اشرف باستان لوکر که وکو خوتن ای و وکو حزبی دموکراتی کردستان واجوی اوتان کروا یا وکو کسایتی خوتن وکو کسایتی سر بخو او مسئله من باستم کرده کمیته بلژیکیش در جریان وکو کسایتی خون باستم او مسئله کرده استایش ای کم چون بر راستی امیر انتظام وکو یک یک لبتمن ترین یک یک لکو او کسای درش خاین ترین زندانی که شوه بو پروسه مافی مروف لیرانه بو پروسه پشتگیری لهمو زندانیان یعنی استیاسی یعنی لراسی دا حزبی دموکراتی کردستانی ایران لارگانی سراوتر ایو ایران اسپردو که بابت جوا امزاب کن یا امزانه کن به هیچ شوه یک بس لأو کراو ادیبو بلاو کراو تو که حزبی دموکراتی کردستانی ایران پشتگیری لوا مسئله گره اوشتان از دور رونه لستر مال پرگانه بتایی بد بو روشالاتی پیشو روشالات های مزی امسا استا بس بو اوی بشیوگ لشیوگان للاین یک و حل سپیردراون سیاستگان حزب بعد جیر پرستیار بر راستی یعنی چطوری سیاستی که زور زور دولاینه و نارون برابر به حزب دموکراتی کردستان اکاد چواشکاریه که زور زور ناروا برانور به حزب پیش و آباد من لیره پیم خوشه لستر او باز کنم که او بر پرستی او بر ریزه او کسی و بازی کرده لروشالا تایمز اما تی اکوشین با مسئله که محمد صدیقی که بودوان من به همو شیوه یک وکو شخصی خوام به هموش شیوه یک مادی، معنوی، روحی، جسمی به من گرتنیش لبر درکی پارلمان اروپا لسر برایز که محمد صدیقی که بودن که برازی بودم لهمو کس لایق تری او مسئله هاوکاری او برادر بکم لحد لاین یک و به هر جریانی فکری یک واس من استلی را آمدگی خوم را گنم لخدمتی هم دلک کردکن دا کوچی لو دکن که محمد صدیقی که بودن او خلاطه ورگری واتا او ذهنیته و او ریتکه با خوینری حواله کده دا که اویش پالی را بلام لقصکان یو دادر دا که اوی تنیا لراستی دا وکو کرده لی بو چواشکاریه استد استد من استیش علم خارج لی او مسئله استیش مسالان یکی دیکه منش هست بس اگر او بر ریزه پی خو یعنی بر راستی چواشکاری نگد هر استال لو تریبونه بر ریستان ور را دگینم اتوانی ادبین من باشترین شیوه هاوکاری یکم بو مانگرتن بیا بو کمپین بیا لدر پارلمان اروپا لدر کمیسیون اروپا لحر شیوه یک او پی خوشه من وکو خوام به همو شیوه یک هاوکاری یکم اول خزمت یادم اگر براستی بو چواشکارین یا اگر براستی بو سترلی شیواندن خوی و لاینکانی دیکن یا
باشە قسەی ئێوە ڕووبەو ماڵپەرانەی کە بەناوی ناوەندی ڕۆژنامە نووسانی سەربەخۆ هەزادەوە ئەوانە بڵاو دەکەنەوە کە ئێوە دیارە لە دوتوێ قسەکانتان و تان تەنیا بۆ دژایەتی لەگەڵ حیزب دموکراتی کوردستانە پێمتان چی ڕووبەوە قسەتان لەگەڵەوان چی؟ من پێم وایە بەڕاستی وەکو میدیای ئازاد بۆ ئەوەی ئاگایی ئاگاداری بە خەڵکدا خەڵک ئاگا بکاتەوە فەرهەنگ و کولتوری سیاسی خەڵک بەرەو پێش بات بەڕاستی شتێکی زۆر زۆر باشە بەس ئەوەی زۆر بە ناڕوونی زۆر بە ناڕەوا لایەنگری لە لایەن یەک بکات یعنی میدیا نابێت بەڕاستی لایەندار بێت بۆ ئەوەی سیاسەتێکی لایەنێک پێش بات و لایەنێک بڕوخێنێت بە ئەو شێوە یعنی بە مروری زەمان تەنیا ئەو لایەنە بەس بەڕاستی ڕسوایی بۆ خۆی دەمێنێتەوە هەرچی من پێم خۆش نیە بە ئەو شێوە بەس لە میدیای کوردی بکەم چون بە هەموو شێوێک ڕێزم بۆ میدیای ئازاد هەیە بەس بۆ میدیای چاواشەکار نە بەڕاستی ئەو چاواشەکاریە تاسەر ناڕوات لە لای خەڵک ڕوونا ئەوە ئیستا قسە لەسەر ئەو مەسەلەی کاک سودیق کە بودواندا من لێرە پێیان ئەڵێم ئەو کاک ڕەحیم من پێم وایە ئەو کەسەی خەبەرێک هەواڵێک بۆ ئەو ماڵپەڕانە ئەنێرێ سەرچاوەکەی ڕوونە لەلایەن ئەوانەوە من ئیستا زۆر بە ڕوونی وەکو خۆم باس ئەکەم ئەو لایەنەی کە ئەو هەواڵەی بۆ ئەوە ناردووە من ئامادەم بە هەموو شێوەیەک هاوکاری لەگەڵ بکەم ئەمە چەند جاریش دووپاتم کردەوە بە هەموو شێوەیەک ئەمە پشتگیری لە ئەو مەسەلە بکەین جا ئەو مەوقع ڕاستی و ناڕاستی ئەو خەبەرە و ڕاستی و ناڕاستی سەرچاوەکە و ئەو بەڕێزەیش بڵێن ئەو خەبەرە هەیە هەواڵەی ناردووە ڕوونەبێتەوە وەکو پرسیارێکی دیکە حیزبی دموکراتی کوردستانی ئێران کە ئێوە بەرپرسی کمیتەی ئەو حیزبن لە وڵاتی بلژیک هەڵوێسی لەو پەیوەندیدا چی بووە کە بە تایبەتی ئێوە ئاماژەتان بۆ کرد کەوەکو خۆتان کارێکی واتان کردوە پەیوەندی بە حیزبی یا بڕیاری حیزبەوە نییە بەڵام پاش بڵاوبوونەوە ئێو هەواڵانە هەڵوێسی ئەوان چ بووە لەو پەیوەندیدا هەڵوێستی وەکو کمیتەی حزب کمیتەی حزب یا ئۆرگانی سەرەوەتر دەفتەری ئۆرگانی سەرەوەتر بڵێن هەموو کات یعنی پێشیلکاری مافی مرۆڤ و پشتگیری لە زندانیانی سیاسی یەکێک لە سیاسەتە سەرەکیەکانی حزبی دموکراتی کوردستانی ئێران بووە ئەوە شتێکی زۆر زۆر ڕوونە لە هەموو کات و ساتی خۆیە ئەو سیاسەتەی بەرەو پێش بردووە بەس لەسەر ئەو مەسئلەی کە بڵێن لایەن حزبەوە ئێمە ڕاست پێردراوین ئەو شتە ئەمزا بکەین بە هیچ شێوەیەک چتی وا نەبووە ئەو شتە لەسەر بەخاسی و بەخراپیەوە لەسەر مەسەلەی خۆم ئەکەوێ ئیستاش دووپاتی ئەکەمەوە من بۆ دابین یعنی پشتگیری لە مافی زندانی سیاسیەکان کە بەڕاستی پشتگیری لە زندانی سیاسی هەموو زندانی سیاسیەکان ئەگرێتەوە خەڵکی دیکە چێن کە بۆ وەرگرتنی ئەو خەڵاتە پاڵێوراون واتە خەڵاتی ساخاروف کە ساڵانە پەرلەمانی ئەوروپا پێشکەشی گیان جاری یەکەم بەس ئەمیر ئینتیزام کاندیدی ئەو مەسئلە بوو جاری دووهەمیش پێیان ڕاگەیەنرا بوو کە بە یەک کەس نابێ ئەبێ چەند کاندیدای دیکەتانیش بێ لە سنفەکانی دیکە ئێستا پێم وایە دوو کەسی دیکەش لە ناو ئەو پالێوراوەکان بڵێن بۆ جایزەی ساخاروف من لە جاریانە نیم بەس ئەگەر کەسایەتی کوردن ئێرانین یا هەر پێم وایە ئێرانی بن چون باسیان کرد من وتم بە هیچ شێوەیەک وەکو حزب ئێمە لەسەر کەسایەتی غێرە کوردەکان وەکو حزب بڕیار نادەین دوای من قسەتان چیە بەڕێز عەلی ئەشرەفی مورادی گیان دواین قسەی من وەکو بەر لە هەموو شتێک وەکو کوردێک وەکو ئینسانێک بەڕاستی ئێمە پێویستە زیاتر هەوڵ بدەین بۆ پرۆسەی سەرخستنی هەستی نەتەوەی خزمەت بە نەتەوەکەی خۆمان بە چەواشەکاری بە ئەو شێوەی بەڕاستی لایەنێک بەژێر پرسیار بخین و لایەنێکی تر سەر بخین بە ئەو شێوە خزمەت بە کورد ناکرێت خزمەت بە ملەت ناکرێت چون ئەرکی سەرشانی ئێمە وەکو تاکی کورد بەر لە هەموو شتێک خزمەت بە دۆزی نەتەوەییە و دۆزی نەتەوەییش بەڕاستی یەکێک لە سەرخەرانی میدیای ئازادە هیوادارم میدیای ئازاد ئێمە لەمەودا بەڕاستی ڕووی ڕاستی هەواڵەکان سەر بخات و تێکۆشانی بە ئەو مەسەلە بێت بەڵێ بەڕێز عەلی ئەشرەفی مورادی بەرپرسی گشتی کمیتەی حزبی دموکراتی کوردستانی ئێران لە وڵاتی بلژیک سپاسان دەکەم کە لەم قسە و باسە کورتەدا بەشداریتان کرد و ڕوونکردنەوەی پێویستان سەبارەت بە هەواڵێک کە بە پێی قسەی ئێوە ناڕاستی چاوەشەکاری تێدایە بە سەرچاوەکەشی ناڕوونە پێشکەش کرد زۆر سپاس بۆ ئێوەش